فەرموویەتی بول الآدمی وعذرته وقیئه. قەیئەکە بیخەنە بازنەیەکەوە، عەلامەتی ئیستیفهامی لەسەر دابنێن. بول الآدمی واتە میزی مرۆڤ، وعذرته پیسایی مرۆڤ، ئەم دوانە هەردووکیان پیسن، بەڵگەی لەسەرە. دەفەرمێ الا بول الصبی الذی لم یأکل الطعام فیکتفی برشه، کە دەڵێ جگە لە میزی مناڵێک، کوڕێک، کە شیرەخۆرەیە تا ئێستا نانی نەخواردووە جگە لە شیری دایکی. باش ئەم ئیلایە براکانم ليس محلها هنا وإنما محلها في التطهير. یەعنی لە تەتهیرەکەدا چۆنیەتی پاککردنەوەدا دەڵێین میزی کوڕێکی شیرەخۆرە جیاوازە لە میزی مرۆڤی تر، نەک لە نەجاساتدا بڵێین جیاوە، هەر نەجیسە. کە لێرەدا ئاسانکارییەک هەیە لە پاککردنەوەی میزێک کە کوڕێکی بچووکی شیرەخۆرە بە دایکیدا دەکات، ئاسانکاری کراوە بۆ پاککردنەوەکەی. پێویست ناکا بڵێی دەی خێراکە جلەکەت دانێ و بچۆ بیشۆرە، نا، هەر ئاوێکی بەسەردا کەی تەواو. مانای ئەوە نییە پیسە، مانای ئەوەیە کە ئاسانکاری کراوە لە چۆنیەتی پاککردنەوەکەی، دەنا هەر پیسە. بەڵێ. لحديث أم قيس بنت محصن أنها أتت بابن لها صغير لم يأكل الطعام إلى رسول الله صلى الله عليه وسلم فأجلسه في حجره فبال على ثوبه فدعا بماء فنضحه ولم يغسله. حديث أم قيس دەڵێت کوڕێکی شیرەخۆرەی بچووکم هێنا بۆ لای پێغەمبەری خوا علیە الصلوة والسلام، لم یأکل الطعام، کە جگە لە شیری دایکی هیچ خواردنێکی تری نەخواردبوو، پێغەمبەری خواش علیە الصلوة والسلام ئەو مناڵە بچووکەی خستە باوەشیەوە، مناڵەش میزی کرد بە پێغەمبەردا علیە الصلوة والسلام. فدعا بماء، پێغەمبەری خواش علیە الصلوة والسلام بانگی کرد ئاوی بۆ بێنن، ئاوێکیان بۆ هێنا ئاوە، چی کرد؟ فنضحه ولم يغسله، نضح یعنی پێیدا کرد بەڵام نەیشۆری، پێیدا کرد بەو شوێنەی کە میزەکەی پێوە ئاوەکەی پێدا کرد، ولم يغسله پێویستی بەوە نەکرد داینێت و بیشۆرێت و هەڵی کوشێت و صابونی لێ بدرێت و نازە ئەو شتانەی نەکرد. فنضحه یعنی افرغ الماء علیه وصب علیه الماء ولم یغسله غسلا، یعنی هەر بەدەست تەڕی کەیت تەواو. ئەمە یەکەمیان ڕەحمەتی ڕەسوولی خوای تێدا دەردەکەوێ عەلەیهی سەڵات وەسەلام و تەواضوعی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام کە چەند خۆ بەکەمگر بووە، مناڵێک دێنن وەری دەگرێت و دەیخاتە باوەشی و میزیش دەکا لە کۆشی پێغەمبەردا علیە سڵاو وسلام زۆر ئاساییە بەلایەوە، نە توڕەبوونە نە ترساندنی مناڵەکەیە و فێریشمان دەکا کە شتی وا ڕوویدا چۆن مامەڵەی لەگەڵ بکەین.